معاشی دوو مانگم مەرە بە خراپ بێ. معاشی دوو مانگ لاتۆ برا. بۆیە دە داهاتێ 12 ناتێ. ئەخر هەر هەموو مانگێ 10 ڕۆژی لێ ڕوا 20 15 لێ ڕوا ئەوە کاتە دوو مانگەی دوای ئەڵێم دوو مانگان قەت تەواو. یا چی؟ تەقاوت بە هەر خۆی بۆ منیش بخۆماوە هەڵخەم و تەزبیح فرۆشم بڵێم تەزبیح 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 کەسیش نایەوێ. ئەگینا بە مەبەست نەبێ معاش هەیە پارە هەیە وچی ئەو خەڵکە ئەبێ بە دڵنیاوە بیەن. من معاش خۆر نیم بەڵام بە حەقەت زەربەکە لێمەش دراوە کە معاش نیە، ئێمەش کەسابە دەکەین کاسبەکەین. دواکەوتنی مووچە ئەکەوێتە هۆی دوا کێشەش بۆ ئێمە بۆ هاوڵاتیان بۆ عام بۆ. ئارە وەڵا هەر مووچە خۆرەکە زەحمەتە، هەر وایە هەفتەیە دوو هەفتە دوای ئەخا دوای مووچە خۆرەکە یعنی زەرەمەندی معاشە و معاش نادرێ و دواکەوێ ئەمانە. وەڵا ئیتر کەس نازانێ ئیستیفادەی چییە دوای ئەخا و خۆ هەرە بێ پارەکە بنێرێ، پارەکە هەر لابود هەرە بێ بینێرێ، بەس دوای ئەخا ئیتر نازانم ئەوان لای خۆیانە و دواخستنە باش نییە، ینی بازاڕ بە تەواوەتی وەستاوە. وەڵاهی ئیتر ئەوە نازانم بە پیلانە پیلان نییە، ئەڵبەت خۆی میلەتیش تۆزێ شانی هەڵێگرێ، میلەتیش بێدەنگە، هەر گروپێک ئەچنە سەر جادە و باقیەکەی هەموو سەیرەک. شەیتانی چاریان ناکا بەخوا ئەوە بە ڕاستە تۆ. باشە بۆ؟ ئەمە وەڵا بۆ کە پارەکەی بۆ خۆیان بێ و تەواو. ئەی نایسا ئەڵێ کاکە پارەکە ئەو پارەی بۆ بنێرن بۆتان ئەنێرم. ئێوە تا گوێی خۆی لێ خەوانەوە ئەوێ لەگەڵ جەژنا بیکا بە یەک معاش لەگەڵ جەژنی قوربانا. وەڵا بە هەفتە و دوو هەفتە ڕازی نابێ کوڕی باوکم زۆری پێ ئەچێ بەخوا 10 ڕۆژ 15 ڕۆژی پێ ئەچێ خۆی ئەزانێ لە کەیا ئەزانێ ئێستا بۆیە ئەم معاشە دواخە بەخوا بە 10 ڕۆژی تریش نایە لەبەرەوە کە نزیکی جەژن بێت لەبەرەوە نزیکی جەژن بێتەوە دوایی کەس داوای پارە نەکا بڵێ خۆ تۆ دوێنێ وەرەگرتوو بۆ ئەوەیە. خراپەکە بەخوا باش ناکە ئەی بڵێم چی؟ ها یاخوا حەزەکەم بەخوا هەموو مانگی لە وەختی خوا معاشی خەڵک با بەڵام کە نەیە خەتاکە لە حکومەتەکەوەی تێ بڵێم چی بەخوا هیچ گەرەس ئەرە وەڵا ئەرە وەڵا هەر خڕیەکەن قەت تێر ناخۆن ئەگەر تێرم خۆ خەڵک کرێکاری بکا لە دائیرە کرێکاری یاخر ئێجا سەری مانگ پارەی تێ بەچی بژی ها شوان ئەگەر ڕانەکەی لێ نەخڕێ بۆ بیبا بۆ ساقەوی لەوە ڕێنوێتەوە کە سەحەبەکەی پارەیەتێ نەوەڵا. ئەمە پیلانێکە دە حکومەت دروستی کردووە لەگەڵ حکومەتی عێراقیە. ئەم چێڵێ ئەوی بە قسەیەکە، ئەو چێڵێ ئەمیش بە قسەیەکە. هەر ئەوانەوێت دوو مانگی بخۆن. ئەم لەم سەرۆکە دوو مانگ بۆی بودجەی 120 ملیارەکە نەدێرێ بۆ خۆی مێنێتەوە. ئیتر خەڵکی چۆن زەرەرەکە با بۆ خۆی بیکە. هێ نابینی لە بازاڕ شت چۆن گران بووە. شت لە حەد دەرچووە. ئەنێ ئەگەر لە ئێران شەڕە و لە ئێران لەگەڵ ئەمریکا شەڕێکە ئەم لێرە بۆ شت وا گرانە بێ سەبەکەی. هەر دوو مانگی خۆ لە ئاخرە چاک هەر ئەوەی کە بودجەکەی خۆی نییە ئەم 120 ملیارەکە بێنتەوە دوو مانگی بێنتەوە بۆ خۆیان ئەو دوو مانگە خۆتەوە تر میلەت خۆی چۆن ئەژی بۆ خۆی بژیتەوە هەتا ناو بازار خۆ بینی چۆنە و ناو بازار خۆی تۆ چیت.